گۆرانی ماملێ فێر بە. سترانێکە دانم. ئیش وێنەی هەموو خەلکی بێ منەتە، لە خێزانم بێ منەترە، لە ئی خوشکم بێ منەترە. کاک ساڵح دای تۆ دۆتێری یەعنی من ئێتا کولتوری هند ئەمە کولتوری ئێمەیە من کولتوری خۆم دان بگۆڕم هەموو تێک لەبەر تۆ. مژدەم بەرە کاک ساڵح. ئادەی ئادەی. پشیلەکە گۆشتەکەی نەخواردووە. الحمدللە. دەنساویە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. یەک دەقە مامۆستا 150 هەزاری وەڵڵا من لە چوار سوور کەمتر نەک. چوار سوور؟ ئێستا پیتی تایرۆ بکڕی بینێ تۆ هێن. مان میرێدت بڕۆ مان میرێدەمەکۆ مەهرێ تۆ مەطلوبەتێ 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 مەطلوبەتێ. خوا ئەوە بەشەرە. گەرمەسات دووشەممە کاتژمێر 9.